منەوم ئاوەت چاب مسەفایە دەرچووی پەیمانگەی هونەرە جوانەکانم بە شیشانەوە لە ساڵی لە هەوڵی ساڵی نەوەتەکانەوە هاتوومەتە بەردەکی سەراکاری فۆتۆگرافیەکەم لە دوای تاوبوونی قوتابخانەم تا ئێستا بەردەوام بە بێدابڕان. جیاوازیەک لە بینی ساڵەکانی پێشوو لەگەڵ ئەم ساڵانی ئێستەیە ئەوەیە ساڵانی پێشوو خەڵک احتیمامی بەوایە کە فۆتۆکان کە ئیچرکان وەکو فۆتۆیەک وەری ئەگردەوە هەڵیەگردووە گیادگاریەک بمێنێتەوە. بەڵام ئێستا کێنە ئەم جیرانەی ئێستا هاتوون ئەم گەنجانی کە ئێستا پێگەن بیلەوە ناکەنەوە کە فۆتۆکان هەڵگرن بۆ یادگاریەک بمێنێتەوە ساڵێک بێتە پێشەوەکە کەی ئەو وێنەی چرکان دووە. ئێستا هەر بە تۆڕە کۆمەڕایەتەکان وەرێگرنەوە ڕەنگە بۆ من ئاسان کاریەک بێت لێ وێنەکانیان ئێمەوە. بەڵام خۆشتر و ئەو سا خۆشتر بوو بەلای منەوە کە ئەگەر کەمتریشی وێنەگرت بێت یادگاریەکان ماونەتەوە. ئەگەر بم باسی ئەو بکەم کە ئەتوانم دوور بم لە کامیرە من نەخێر ناتوانم لە بەرەوەی هەموو ژیانم لەسەر ئەو کامیرەیە کامیرە هەموو ژیانمە کامیرە ئەقڵمە شعورمە هەموو شتێک دایک چۆن ناتوانێت واز دە مناڵەکەی بێنێت منیش ناتوانم واز دە کامیرەکەم بێنم.